الله أكبر الله أكبر. نوێشکردن و سوودەکانی. نوێشکردن لە ڕووی دەرونیەوە وا دەکات هەست بە گەشتبینی و ئارامی بکەیت. هەروەها توانای بیرکردنەوە زیاتر دەکات و وا دەکات زیاتر لە پێناو ئامانجەکانمان تێبکۆشین. نوێشکردن زیاتر لە خودات نزیک دەکاتەوە و بەهێز و پابەند دەکات. بە پێی لێکۆڵینەوەیەکی زانکۆی کۆلۆمبیا دەرکەوتووە نوێشکردن وا لە مرۆڤ دەکات سادە بێت و دوور بێت لە خراپەکاری و بەخشندە بێت. نوێشکردن لە ڕووی تەندروستیەوە یارمەتی ڕێخستنی تێکڕای لێدانی دڵ دەدات، ئەویش بە دروستکردنی بەهێزی و کەمکردنەوەی سترس. هەروەها یارمەتی چارەسەرکردنی خێرا لێدانی دڵ دەدات. چاکردنی هەڵوێستەکان. نوێش یارمەتیمان دەدات سادە بین و بتوانین کێشەکان بچوو بکەینەوە و چارەسەری بکەین بە بێرق و کینە. نوێشکردن وا دەکات کردەوەکانمان جوانتر بێت و هەڵوێستەکانمان بۆ باشتر دەگۆڕێت. هەمووان هەڵە دەکەن، بەڵام نوێژ یارمەتیمان دەدات لێبوردە بین و هەوڵ بدەین هەڵەکانی ڕابردوومان چاک بکەین. نوێشکردن وا دەکات چارەسەری کێشەکانی جەستە و سۆزداریت بکەیت و یارمەتی مرۆڤ دەدات بەسەر بربەستەکانیدا ساغ ببێت. نوێشکردنی بەردەوام پارێزگاری لە باوەڕی مرۆڤ دەکات لەگەڵ هاوسەنگکردنی دەرونی مرۆڤ، لەگەڵەوەش پارێزگاری لە ڕەوشنبیریمان دەکات و بیرکردنەوەمان ئەرێنی دەکات بۆ ژیانێکی باشتر. نوێشکردن هەموو پەستان و فشارەکانی دەروون دەڕاوێنێتەوە و وا دەکات توانای وەڵامدانەوەی خێرامان هەبێت بۆ کێشەکان و عاقلانەتر بڕگار بدەین و دڵتەنگیەکانمان لادەبات.